ئێمە دەبوایە دەوڵەتمان هەبی، بەڵام دیارە بابەتی وچی گوتی دەوڵەتانی دەور پشتمان ئەو بوارەیان نەدایە و دەبی کورد ئەگەر بێت هەموو پارچەکان لێ بکەین 50 میلیۆن پترا دەبی ئەندامی لەو ئێن نەک تەنیا هەرێمێکمان نەبی لە وڵاتێک بەداخێکی زۆریشەوە لە وڵاتەکانی ترە تا ئێستا دام بە زمانی کوردی و بە کوردبوون دانانێن و دەبیت دامبنێن ما من ئەو بۆنەیە زۆر پێویستە بکرێتەوە و هەمووان بگریتەوە چونکە کوردبوون شتێکە ئەمە ئەو کوردبوون دابڕین دەتاوی نەنەوە بلەکانی دی و ئەو شەش زۆر کرایەوە سەرکەوتو نەبووینە ئێوە مێدیکارن وەک بڵین ئێمە دەڵێین بەداخێکی زۆرەوە لایەنی سیاسەکان هەر هەمویان لە ئەلفۆتایای زۆر زۆر کەمتەرخەمن دەبی فکر پێش هەموو شتێک بی پێش ئەوە بی بنەماڵە و خێڵاتی و وەکی ناوچەگەری و حزبایەتی تەسک بی ئێمە دەبی کوردبوونی خۆمان ئەو نەتەوانەی کە لێرە پێکەوە دەژین لێبردووی هەیە دەبی ئەوەی بەهێزکەین نەک حزبایەتی تەسک بەداخێکی زۆر ئێستا دوو زۆنمانەیە دەبە یەک زۆنمانە یەک لەشکری کوردستان و نەک دوو بی وەشتەکان هەموو دووە و من دەپرسم ئەوەندە بارەگای حزبەکان لە کوردستان هەیە ژمارەی گینسی تێپەڕاندیە و ئەوەندە حیمایە لە کوردستانێ لۆ بەرپرسەکان ژمارەی کنیس تێکدایە و ئەو شتانە لە کوردستان دەکرێت ئەگە بێت و بوارە ئەوەندە نییە چونکە باسی دەکەین دەتوانم بڵێم ئەو شتانە لە دنیا دانیە و دەی بە خۆماندا بچینەوە بۆ ئەوەی ئەو هەرێمە بەهێز بکەین چونکە نەیاران دەیانەوێت بەهێزی کەن و دەتوانم بڵێم قەتیسی بکەن و چارچێوەکەی تەسکەنەوە و ئێمە دەبی ماڵی خۆمان یەک بخەین و هەموومان پێکەوە بژین و یەکدری قبول کەین و لەسەر پۆستێک لەسەر شتێکی کەم لێک دوورکەوین و ئێستا من شانازی دەکەم کە هەڵبژاردنمان کرد ئەوە ساڵێک و قسوورە دەبواە پەرلەمان کارە بکرێ و حکومت پێک بێ بۆ نەکرا و من ئەو بەرژ ئەو بەرژەوەندی تەسکەی هەموو لایەنەکان دەبی وەلا بنێن و ئەو بکەن کە پەرلەمان کارە بکرێت و حکومەتێکی بەهێز هەموو لایەنەکان بەشداری تێدا بکەن شەرت نییە چەند کورسی هەیە چەند کورسی نییە بەڵام ئێمە چەند بەهێز بین لە بەغدا ئەوە قسەمان باشتر دەڕوا بەڵام ئێستا لەبەرەوەی پەرتەوازەین لەبەرەوەی لە بەغداش ئەوە دەقۆزنەوە و ئەوانەی کە دەتوانم بڵێم چاویان بەرایی نادا لە هەرێمی کوردستان ئەو هەرێمە هەیە دەیانەوێت تەشی بکەنەوە یانیش ئەگەر بە ئومێد بن بەوەی کە نەمینێ بەداخێکی زۆرەوە دەڵێم ئێمە یەکگرتوو نەبین ئەوە لە بەغدا بەهێز دەبین و و ناتوان شتەکان.